ئەمڕۆ ڕۆژی جیهانی بەساڵاچووانە و بێگومان ئەوەی کە ئەوترێ دەڵێن باوکێک دایکێکی بەتەمەن بەرەکەتی ماڵەکەیە، چۆن ئێمە لەگەڵ ئەم کەسانە مامەڵە بکەین کە دڵیان نەشکێت، زۆر جار دەڵێن دڵیان ناسک ئەبێتەوە، سەبر و تاقەتیان کەم ئەبێتەوە، چۆن لەگەڵیان مامەڵە بکەین بۆ ئەوەی کە هەست بەوە نەکەن لە ماڵەکەیا گرنگیان پێ نەدرێت، چۆن ئاگامان لێیان بێت خزمەتیان بکەین هەر لە مناڵی بۆ بە ئەوەی هەموومان کە. وتراوە ڕێز لە گەورە بگرە، هەرەوە بەس خۆی ئەم هەر ڕێز ئەم لای ڕێز خۆمان گرتنە ئەمە هەر قسە هەیە. بێ یان چۆن ڕێزی لێ بگرین ڕێک وایە وانیە؟ بەڕاستی وایە چۆن وا بکەین ئەوان لەو تەمەنەیا هەست نەکەن ئیتر ئەمە کۆتایی ژیانەوە ئەوان ئیتر سوودیان بۆ ژیانی چواردەوریان و خۆیان نەماوە. لەسەر ئەم تەوەرە بە میواندارەتی بەڕێز ئومێد ئەنوەر توێژەری کۆمەڵایەتی پێشکەوتوو لە ماڵی بەساڵاچووانی هەولێر زیاتر گفتگۆکەین لە هەولێری ئازیزەوە. سڵاو لە بەڕێزت کاک و ئومێد لە سڵاوت لێبێ. هەولێری ئازیز کاک ئومێد بەڕێزت بەرکەوتنی بەردەوامت هەیە لەگەڵ کەسانی بەساڵاچووە، پێمان خۆشە بەڕێزت پێمان بڵێی چۆن ئەبێت لەم تەمەنەیا لەم قۆناغی تەمەنایا لەگەڵ ئەمانا مامەڵە بکەیت؟ بەڵێ سڵاو لە ئێوەی بەڕێز سەرتا خۆشحاڵم کە لەو بەرنامەی لەگەڵ بەڕێزتان بەشدارم ئێمەش دیارە هەروە. بەساڵاچوو یەکێکە لە قۆناغەکان مرۆڤ بە چەند قۆناغێکدا تێدەپەڕێ هەر لە منداڵی و لە هەرزەکاری و لە گەنجی لاوی دواتر تەمەنی بەساڵاچووی و هەر قۆناغێک لەو قۆناغانە پێویستی بە جۆرێک لە هەڵسوکەوتکردن هەیە و سەرووی هەر هەمووشیان ڕێزگرتنە وەکو مرۆڤ کە دەبێت ئێمە ڕێز لە هەر هەموویان بگرین هەر لە منداڵ تاکو بەساڵاچوو بەڵام جۆری نەفسیەت و دەروونی مرۆڤ لە هەر قۆناغێک لە بۆ قۆناغێکی تر جیاوازە و هەروە جۆری بیرکردنەوەی عەقلیەتی عاتیفەی سۆزی هەمووی ئەوانە کاریگەری لەسەر دەروونی کەسەکە دروست دەکاتن بۆیە بە ساڵاچوو کەسێکە مرۆڤێکە بە کۆمەڵێک با برێین ئەزمووندا تێپەڕیوە هەر لە منداڵی و هەر لە گەنجی و تر کە ژیانی پێکهێناوە منداڵەکانی بەخێو کردووە منداڵەکانی گەورە کردووە یاخود با بڵێین خوشک و براکانی زۆر جاری جاری وایە دایک و باوکیشی با برێن یارمەتی داوە بەخێوی کردوون تا گەیشتۆتە تەمەنێک کە پێی دەگوترێت تەمەنی بە ساڵاچوویی دیارە ئەو تەمەنە تەمەنێکی زۆر زۆر ڕاستە لە ڕووی ئەزموون ئەزموونێکی زۆر زۆری کۆکردەوە بەڵام لە ڕووی دەروونیش ماندووە لە ژیاندا، کەسێکە کە گەیشتۆتە ئەو تەمەنە بڵێین دەڵێین زۆر زۆر ماندووە لەو ژیانی کە تێدا تێپەڕی بۆیە بە ساڵاچوو جۆرێک لە هەڵسوکەوتی تایبەتی دەوێت کە لەگەڵیدا بکرێت ئەوە نییە وەکو گەنجێک تۆ هەڵسوکەوتی لەگەڵ بکەی با بڵێین قسەی لەگەڵ بکەی سوعبەتی لەگەڵ بکەی یاخود با بڵێین هەر جۆرە هەڵسوکەوتێک هەڵسوکەوتی بە ساڵاچوو جۆرێکی ترە و باشە کاک جۆری ئومێد پێمان بڵێ ئەم قسەکردن هەڵسوکەوتە جۆری چۆنە؟ تەعامول کردن. ئەم هەڵسوکەوتە چۆنە کە ئێمە پێویستە بەڵێ. لەگەڵ باساڵاچوانە بەم جۆرە هەڵسوکەوت بکەین کە جیای کەینەوە لە کەسێک کە گەنج بێت تەمەنێکی کەمتری هەبێت؟ بەڵێ سەرەتا یەکەم هەڵسوکەوت کردن ڕێزگرتنە لە بەساڵاچوو کە بە ڕێزەوە قسە لەگەڵ بەساڵاچوو بکرێت و دووەم شت بریتیە لەوەی کەوا کاتێک کە قسە لەگەڵ بەساڵاچوو دەکرێت وەکو خاوەن ئەزموونێک سەیر بکرێتن نەک وەکو ئەوەی کە زۆر جاری وایە تەعامول لەگەڵ بەساڵاچوو دەکرێت هەڵسوکەوت لەگەڵ دەکرێت زۆر جار بە زمان پێی دەگوترێت تۆ تێناگەی لە بابەتی گەنجان یان تۆ لەو بابەتە تێناگەی کە زۆر جار گوێمان لێ بۆ قسە بە ساڵاچوو دەگوترێتن کە لە ئەسڵدا وا نییە چونکە یەکەم خاوەن ئەزموونە دووەم یەکەم دەبێت ڕێزی لێ بگیرێت دووەمیان دەبێت پرسی پێ بکرێتن بە ساڵە چ خۆی باوە دەزانێت کە خاوەن ئەزموونە حەز دەکاتن کە پرسی پێ بکرێتن چونکە ئەو منداڵەکانی پەروەردە کردووە ئەو کوڕەکانی و کچەکانی گەورە کردووە حەز دەکات پرسی پێ بکرێت حەز دەکات وەکو پێشترێکە ڕێزی هەبی لە ناو خێزانەکە. کاتێک تۆ فەرامۆشت کرد لە هەڵسوکەوت کردن، لە قسە کردن، لە هەندێک بابەتی ناو خێزان لێت شاردەوە، زۆر جاری وا هەیە مەسەلەن هەتا لە با بلێین زۆر جار پرۆسەی هاوسەرگیریە یان پرۆسەی یان کێشەکی کۆمەڵایەتیە کاتێک کە لێی دەشاردێتەوە یان لێی دوور دەخرێتەوە ئەوە ساڵاتۆ هەست بەوەی دەکات هەست بە بێتوانایی دەکات هەست بەوەی دەکات کەوا فەرامۆش خراوە بۆیە کە من دەڵێم هەڵسوکەوت جیاوازە لە کەسی بەساڵاچوو لەگەڵ کەسی گەنج ئەوەیە کە ئێمە چۆن هەڵسوکەوتیان لەگەڵ بکەین یەکەمیان ڕێزیان لێ بگرین دووەمیان بەشداریان پێ بکەین بەشداری پێکردن لە پرسەکانی ناو خێزان سێیەم شت بڵێین نەڵێین بەساڵاچوو زۆر جاری وایە بێ تاقەتە بێ هێزە ئەو خوڵقی زانە نیمە چۆن ئێمە بتوانین ئێمە هانی بدەین کە بچی سەردانی کەسوکاری بکە سەردانی برایەکەی بکە سەردانی با بڵێین کەسە نێزیکەکانی بکە یان سەردانی کوڕەکانی کچەکانی ئەو بەشێکە لەو هەڵسوکەوتە کە ئێمە پێویستە لەگەڵ بەساڵاچوو بکەین و ئێمە هانی بدەین لە سەردانی کردن یاخود با بڵێن شوێنێک یاخود با بڵێن بەشداری پێکردن لە هەندێک بۆنە و وەکو جەژنەکان و وەکو با بڵێن نەورۆز و یان سەفرە و زۆر جاری وا هەیە ئەمە زانیتمان خەڵک چوە گەشت دەکاتن پیرەکەی لە ماڵێ بەجێ دێنێ با ئاگای لە ماڵێ بیتن وەکو واتە نابیت تۆ وەک بە شێوازە هەڵسوکەوت لەگەڵ وەسارە چوکەی کەوا ئیترەوە بێ توانایە و تاقەتی نەماوە ئیترەوە دەبێت. وەکو کەرستەیەک لە ماڵێ تەنها ئەوەیە چاودێری منداڵەکان بکە یان چاودێری باش خێزانەکەی بکە یان کاک ئومێد چاودێری ماڵەکەی بکە ئەمانە بەڕێزت لە بەینی ئەمانە قسەکانتا کۆمەڵێک ببورە ئاماژەت ئەمان بۆ ئەوەم کرد کە ئەمان هەندێک جار خۆشیان تاقەتیان نیە بەڵام کام یەک لە چالاکیەکان سەرگەرمیەکان بۆ ئەمان زۆر زۆر باش و بەسوودە؟ بەڵێ ئەمە ئەگەر مرۆڤ گەیشتە تەمەنی بەساڵاچوویی زۆر جاری وایە خۆی حەز دەکاتن خۆی بێبەش بکاتن حەز زۆر زیاتر حەز دەکاتن لە ئیسراحەت بیتن ئێمە نابی بێلین چونکە ئەو تەمبەڵی کردن لە تەمەنی بەساڵاچووی زیاتر و بەساڵاچوو بەرەو ئەوە دەباتن کەوا تووشی پەککەوتەی بی تووشی ئەوە بیتن کە لە ماڵەوە بکەی نەفسیەتی تێک بچی ئێمە دەبی هەمیشە هانیان بدەین هەمیشە بە تۆبزیش بیتن هەر بستێنی و برین دەبی لەگەڵمان بی دەبی بەشداریمان لەگەڵ بکەی واتە ئێمە هانی بدەین و زۆری لە کەسەکە بکەین نەک ئەمە زۆر ئیزعاجی بکەین لە هەموو شتێک بەڵام دەبێت هەمیشە جولانەوە هەبیتن لەو بەساڵاچوو دەبی هانی بدەین بچی پیاسەی دەرێ بکا هانی بدەین بچی سەردانی کەسوکاری بکا هانی بدەین کەوا بەشداری بکاتن لە بۆنەکان لە پرسەکان لە تازیەی لە خۆشی لە ناخۆشی بەشدار بی تێدا هانی بدەین کەوا لە گەشتەکان لەگەڵمان بی هانی بدەین لەوەی کەوا قسەمان بۆ بگێڕێتەوە باسی ئەزموونی خۆی بکاتن کە لە ژیاندا بەسەری هاتووە چۆن جاری وایە کێشەک دێتە ناو خێزانەکەی پرسی پێ بکرێت چۆن بەسەر ببرێت ئایا تۆ لە خێزان پێشترێکە کە کێشەکی وا ڕوویدابی چۆن چارەسەر کراوە ئەوانە هەموو کۆمەڵێک شتە کە بەشداری باش. پێکردنی بەساڵاچوون جۆرێک لە ڕێز بۆ ئەو کاتیش بەساڵاچوون دەکات کەوا قیمەت و بەهای خۆی ماوە لە ناو خێزانەکەی و لە ناو کەسوکاریدا. دەستت خۆش بێت کاک ئومێد، ڕاو بۆچوونی هاوڵاتیانمان وەرگرتووە سەبارەت بە گرنگیدان بە پێگەی کەسانی بەساڵاچوو بە تەمەن، بزانین ئەوان لەبارەی خزمەتکردنی کەسانی بەساڵاچووەوە چیمان پێ ئەڵێن، هاوکارمان خالید لەوبارەیەوە ڕاپرسیەکی بۆ ئامادە کردووین، پێکەوە بینەری ئەبین و ئەگەڕێینەوە. گرنگیدان بە دایک و باوک بە تایبەتی دایک و باوک نیعمەتێکی گەورەیە دایک و باوک لە ماڵەوەدا هەر کەسێک هەبێت لە ژیاندا ئەوانەی کە پەکەوتە دەبن ئێمەش دەچینە تەمەنی ئەوانەوە بەڕاستی شەر نییە هەر دایک و باوک بێ هەنێک کەس و کارە کەسێک دگەی لە بازاری لەو لاولای دەبێ احترامی بگرین ئەوانەی پەکەوتنە ناز و نیعمەتی ئەو پەکەوتانە ئەوە ناز و نیعمەتێکی گەلەک گەورەیە بەڕاستی بە تایبەتی ئەوانەی بەداخەوە وا هەیە کەسوکاری خۆی دەباتە خەڵکەکان فڕیان دات و دێتەوە یان ئینتیمامیان پێ نادیان ڕێزیان ناگری بەڕاستی ڕێز لە پەکەوتەکان بگرین گرنگیان پێ دەین دەبێ زۆر ڕێزیان بگرین داواکارم معنی لە لە هەموو خەڵکی بەڕاستی ڕێز لە ئەوانەی بە تەمەنن بە تایبەتی ئەوانەی ئەمە لە چینی ئەو تەمەنی و ڕێزیان لێ بگرین. سنووری نیە خۆشەویستی بە تەمەنەکان بە تایبەتی دایک و باوک کە ئەزانین دووبارە نابیتەوە هەروها ئەمە لە ئاینی ئیسلامیش ڕێگە بۆی نادا بێڕێزیان بەرامبەر بکرێت دەبی تا ڕادەیەکی زۆر خۆشمان بوێت و ڕێزیان بگرین هاوکاریان بین زۆر بەی یەعنی هەندێک کەس هەیە بابیان یا داچیان بە شێوەیەکی ناشیرن ڕێزی ناگرن یاخود ئەیانبەنە خەڵوەتگەی پیری کە لە هەمان کاتدا ئەزانن ئەوانە پێویستیان بە کەسانێکە خزمەتیان بکەن و خۆشیان بێ هاوکاریان بن کە ئەمە لە ئاینی ئیسلامیشەوە ڕێگە نادا لە هیچ کاتێکەوە کە ئەتوو بێ ڕێزی بەرامبەر دایک و باوت کەی یا خۆشت نەوێتن لە ئێستا ئێمە گەنجین ئەتوانین خزمەتیان کەین و ڕێزیان لێ بگرین بە شێوەیەکی گشتی یەعنی داک و باو هەمیشە تایبەتن دووبارە نابیت تۆ لە ژیان. بەڕاستی کەسانی بەتەمەن هەتا ڕێزیان بگری کەمە و ئێمە لە کۆمەڵگایەکدا دەژین لە ئێستادا زۆربەی شارەکان سەیر دەکەین خەڵوەتگەی پیری شوێنی بەتەمەنانیان کردوتەوە بەڵام شکور بۆ خوا لە دەڤەرەکەی ئێمە کە ئیدارەی ڕاپەڕینە سنووری پشدەری بیتێ تا ئێستا هیچ بینایەک هیچ شوێنێک نەکراوەتە بۆ شتانە بەهۆی ئەوەی لایەنی کۆمەڵایەتی ئێرە زۆر بەقوەتە خەڵک زۆر زیاتر ڕێز لە کەسانی بەتەمەن دەگرێت من وەکو خۆم کەسانی بەتەمەن سەریان بۆ دادەنەوێنم و ڕێزیان دەگرم و تا بکرێ هاوکاریان دەکەین. داک و باب کە بەتەمەندا دەچن ئێمە زۆر گرنگیان پێ بدەین یارمەتیان دەین یعنی هاوکاریان بین بەڕاستی شتێکی پیرۆزە داک و باب ئەرکێکی سەرشانیشمانە و ئاینیشمانە بەڕاستی شتێکی زۆر زۆر پیرۆزە ئێمە هەتا بۆمان بکرێت لە توانامان دابێ ئاگامان لێیان بێ لە هەر کەم و کورتێکی هەیان بێ بۆیان جێبەجێکەین بە عقد داک و باب ئەرکێکی گەوران لەسەر شانی ئێمەیان پێگەیاندووە تا ئەو تەمەنەی ئێمەش کە ئەوان بە تەمەندا دەچن بەڕاستی دەبێت ئێمەش. بە هەموو شێوەیەک بە هەموو توانامانەوە ئاگامان لێ بن هاوکاریان بین لە خزمەتیاندا بین. ڕێزگرتن لە کەسە بەتەمەنەکان لە ئەرک دەرچووە یانی واجبە لەسەرمان چونکە بەڕاستی هەبوونی کەسە بەتەمەنەکان لە ماڵدا و یان لە کۆمەڵگەدا شتێکی پێویستیەکی زۆر زەرورە یانی شتەکە باس ناکرێ و مەزندە ناکرێ بە هیچ شتێک. بەتەمەنەکان تا چەند جێگای دڵخۆشین بۆ ئێمە لە ماڵەکانماندا؟ کاکە بەتەمەنەکان دەزانی چەند لەوانەیە ئێمە زۆر دەرد و بەڵا هەبێ بەسەرمان بێن ئەو بەتەمانانە بۆمان بگێڕنەوە یانی زۆر دەرد و بەڵا هەیە حادیسە هەیە بۆی هەیە ئەر لە حادیسەیەک دەگەڕێنەوە بۆ هەیە ئەو هۆکاری ئەو بەتەمەنەی بێ کە تۆ لە ماڵەوە بەخێوی دەکەی ڕێزی لێ دەگری. لە ماڵێدا کە بە تەمەنیش تێدایە وا هەست دەکەین ئەو ماڵە ڕووناکایی تێدایە باقەت یانی ئەر ماڵێک بە تەمەنی تێدا بێ خۆشە زۆر یانی ئەو ماڵە بەهاقەت یانی بەرەکەتی تێدایە یانی دڵت پێ خۆش بێ بۆ ماڵێک هەر ماڵێک بە تەمەنی تێدا بێ یانی باقەت خوای گەورەش یانی بەرەکەی دەخاتە ئەو ماڵێ بەهۆی ئەو تەمەنە بە بەتەمەنانەوە شتێکی جوان و شتێکی پیرۆزە ئیشەڵا ئێمەش بە هەموو لایەکمان هاوکاریان بین لە خزمەتیاندا بین هەر کەم و کورتیشی هەیان بێ بۆیان جێبەجێ کەین. بەڕاستی یانی سەرچاوەی هەموو باشیەکە مانەوەی کەسانی بەتەمان. ماڵێک تەمەشا کەی کە داک و باپیری لێ یا داپیری لێ ئەوانە ئەبینین ماڵێکی تایبەتن یانی ڕێز و خۆشەویستیەکی زۆری لەناوە تەماشا ئەکەین ئەو ماڵانەی کە تێدا نیە زۆر زۆر جیاوازن یانی تاڕادەیەکی زۆر پێویستە و ئەوانیش ئەبنە دڵخۆشکەری ئێمە. کە زۆر شت هەیە ئێمە لەوانەوە فێرەبین کە کەلتوری کوردی ڕێگەش بەوەی ناداتن بێڕێزیان بەرامبەر بکەین یان خۆشمان نەوێن. یانی لە ڕووە دینەکەیەوە کە بیر لێ دەکەیەوە خێر و بەرەکەتە لە ماڵدا کەسی بەتەمەن لە ماڵدا خێرە بەرەکەتە خوای گەورە بەسەرتدا دەڕژێنێ خوای گەورە یانی دەرگای بەخێرت لێ دەکاتەوە هەرچەند کارەساتت بەسەر بێ بۆی ئەو کەسە بەتەمەنەوە خوای گەورە کارت ئاسان دەکا ئەوە لە ڕووە دینەکەی لە ڕووە کۆمەڵاتەکەیەوە ئەو کەسە بەتەمەنەی کە لاتە کە بەخێوی دەکەی داکتە باوکتە مامتە بۆ نمونە پورتە یعنی لە ڕۆژگارێکدا ئەرکی پێوەکێشاوی تۆ ناچاری ئێستا یعنی ئەو ئەو ئەرکەی بدەیەوە ئەجری پێوەکێشاوی ئەجرەکەی بدەیەوە. سوپاس بۆ هاوکارمان خالید بۆ ئامادەکردنی ئەم ڕاپرسیە گەڕێنەوە لای میوانەکەمان لە پارێزگای هەولێر کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانە کاک ئومێد ئەگەڕێینەوە لای بەڕێزت قسەی بەڕێزت چییە لەبارەی ئەو هاوڵاتیانەوە کە لەسەر ڕێزگرتن لە بەساڵاچوان و کەسە بەتەمەنەکان قسەیان بۆ کردین. بەڵێ جێگای خۆشحاڵیە لە ناو کۆمەڵگای ئێمە تاکو ئێستا لەگە دابی بەساڵاچوو ڕێزی تایبەتی هەیە لە ناو خێزان و ڕێزی لێ دەگیرێتن ڕاستە ئێمە چەند شوێنێکمان هەیە وەکو کۆمەڵگا وەکو خەڵوەتگە وەکو ماڵی بەساڵاچوان لە هەرێمی کوردستان بەڵام ئەگەر هەمووی کۆبکەیەوە لەگەر بەراوردی بکەی لەگەر ڕێژەی دانیشتوان ناکاتن سەدا سفر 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 point یەکیش لە ژمارەی دانیشتوان کەواتە تاکو ئێستا لەگەر دابی کە ئەگە بەراورد بکەن لەگەر کۆمەڵگا ئەوروپیەکان یاخود کۆمەڵگا پێشکەوتوەکان کە زۆربەی کات هەتا لە گەڕەکەکان ماڵی بە ساڵخانەی بە ساڵاچوان خەڵوەتگەی پیری یان ماڵی بە ساڵاچوان هەیە کە ژمارەی جگا زۆرە لەبەرئەوەی ئەوە دەرخەری ئەوەیە کە تا ئێستا لەگە دابی لە ناو کۆمەڵگای ئێمە بەهۆی پابەندی ئاینی و بەهۆی پابەندی کللتوریەوە بە ساڵا چوو تاکو ئێستا لەگە دابی ڕێزی تایبەتی خۆی هەیە لە ناو خێزان و ڕێزی لێ دەگیرێ و بەخێو دەکرێ و با بڵێن پێداویستیەکانی بۆ کۆ دەکرێت و بۆ پڕ دەکرێتەوە و بوویتە عەیبەیەک کاتێک کە تۆ وەکو با بڵێن هاوڵاتی یاخود وەکو کەسێک لە ناو خزم و کەسێکە دایک و باوکێکی پیرت هەبی نەتوانی بەخێوی کەی یان بیبەی بۆ ماڵی بە ساڵاچوان یا خەڵوەتگەی پیری ئەمەش جێگای دڵخۆشە جێگای دەستخۆشیە کە ئێمە هەست دەکەین کە هەتا خەڵکی ئەوانەی کە ئێستا جەناب بەڕێزتان مقابەلەتان کردن چاوپێکەوتنتان لەگەڵ کردن باس لە ڕێزی دایک و باوک و باس لە ڕووە ئایینەکەی باس لەوەی دەکەن کە وەکو با بڵێین نموونەکی جوانە کە خێزانێک پیری تێدا بیتن و گەورەیەکی تێدا بیتن ئەوانە هەموو دەرخەری ئەوەنە کەوا ئێمە تاکو ئێستا لەگەدا بین لە ناو خێزانی کوردی بە ساڵاچوو ڕێزی لێ دەگیرێت و ڕێزی تایبەتی خۆی هەیە و تاکو ئێستا لەگە دابی فەرامۆش نەکراوە. زۆر باشە ئێمە زۆر جار ئەیبینین کاک ئومێد کەسانێک کە بەساڵاچوون مناڵەکانیان ئەیان هێننە لای خۆیان ئەڵێن بابە تەنیا نەمێنەوە ببورن ئەمە تا چەند گرنگە ئێمە ئاگامان لەوە بێت ئەو ساڵانێک پشتی بەخۆی بەستووە ئێمە چاومان لەو بووە کەواتە لەم قۆناغەشە وا هەڵسوکەوت نەکەین کە. ئەو وابەستەیە بە ئێمە یان بۆ نموونە هەندێک لە ئیشەکانی ئێمە ڕایی ئەکەین کاتە پێویستی بە ئێمە تا چەند ئەبێ ئاگامان لە هەستی ئەوە بێت کە ئەو هێشتا هەر سەربەخۆییەکەی بەلایەوە گرنگە؟ باوەڕ تەبی ئانێ هەندێک شتەیە ئەمە دەبینی لە ماڵی بەساڵاچووان زۆر سەیرە مەسەلەن بەساڵاچوو هەیە منداڵەکانی دەریان کردووە بابرێ هیناتیانە ماڵی بەساڵاچووان لێوێ کە مانگانە 45 هەزاریان هەیە لە بۆ خەرجی گیرفانی خۆیان کە پێ بچن دەرێ پیاسەی پێ بکەن بەساڵاچووی تا ئێستا لەگە دابی پارەی کۆ دەکات و لە بۆ منداڵەکانی دەنێریتن یعنی تا ئێستا لەگە دابی هەر بە چاوی منداڵ سەیری منداڵەکانی خۆی دەکات کە گەورە بووینە و گەنج بووینە و ژنیان هیناوە و بابرێن شویان کردیە تا ئێستا لەگە دابی چاوی لەوەیە یارمەتی منداڵەکانی بداتن لە دەرەوەی بە ساڵاچوون یعنی بەڕاستی مرۆڤ تا نەگاتە ناو تەمەنی بە ساڵاچووی تێناگاتن کە تەمەنەکە کە جەرگی خۆی کە منداڵی خۆ هەر لە لای منداڵەکەیە لە کنەوی گەورە نییە هەرچەندە تەمەنی گەورە بی گەیشتبیتە 40 سال 50 ساڵ منداڵەکەی کە تەماشا دەکە زۆر جاری وا هەیە پیرەکە تەمەنی 80 ساڵە بەڵام کوڕەکەی تەمەنی 50 ساڵە یان 55 ساڵ بەڵام باوەڕکە تا ئێستا لەگەڵ بۆ منداڵ سەیری دەکاتن هەروە خۆشی دەوێتن جا ئەم زۆر جار شتەک باس دەکەم درێم گرنگە ئێمە لە مەفهومی بەساڵاچوویی تێبگەین گرنگە تێبگەین کە چۆن بیر دەکەنەوە بەساڵاچوو چونکە بەڕاست بەساڵاچووی کات چەند منداڵەکان لەگەری خراپ بەڵام منداڵەکانی خۆی هەر خۆش دەی ئەوە نییە نەفرەتیان لێ بکە ئەوە نییە حاشایان لێ بکاتن منداڵەکان حاشای لێ دەکەن زۆر جاری وایە دەریان کردیە یان جاری وایە هەیە زۆر خراپیان بەرامبەر کردیە بەڵام لە کنەوی ئەو هێشتان لەگەر دابی زۆر جاری وایە قسەمان لەگەر کردنی تەماشا دەکەی پیرەکە یاخود بابرێن بەساڵاچووەکە جا چ ئافرەت بی چ پیاو بی هەر بە چاوی ڕێز و هەر بە چاوی خۆشەویستی و تەماشای منداڵەکانی خۆی دەکا. ئەوە زۆر زۆر گرنگە ئێمە ئەوەمان لەبەر چاو بیتن کە ڕێز گرتنی دایک و باوک زۆر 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 با بڵێین فەرزە واجبە هەتا لە ڕووی ئاینیوە کە ئایەت هەیە ئایەتی قورئانی هەیە کە لە دوای پەرستنی خوای گەورە دووەم کەس کە دەبی ڕێزی لێ بگیرێت و بەگوێ بکرێتن دایک و باوک هەتا دەر ئەگەر ئیماندار نەبن یانی موسڵمانیش نەبی دەبی ڕێزیان لێ بگیرێت کەواتە هەم لە ڕووی ئاینی و هەم لە ڕووی کلتوری و ئێمەش وەکو مرۆڤ دەبی ئەمەمان لەبەر چاوی بیتن کاتێک کە ئەو دایک و باوکە لە منداڵیەوە ئێمەی بەخێو کردیوە بە کۆمەڵە قۆناغی ناخۆشدا تێپەڕیوە دەیان جار تووشی چەرمەسەری بووە تووشی نەهامەتی بووە تووشی ناخۆشی بووە تووشی دەیان چەرمەسەری گەورە بوو لۆیە منداڵەکەی پێ بگەینیتن گەورەی بکاتن ئێستاش منداڵ دەبی ئەو چاکەی دایک و باوکی بدات و هەرچەندە گەر دایک و باوکەکە لە ڕوانگەی خۆی پێوابی کە خراپە یاخود با بڵێین با بڵێین کۆمەڵێک کێشە دروست دەبی لە مارەگە پیرەکە لە مارە بیتن بەڵام وا نییە دەکرێ چکە ئینسانە و دەکرێ ڕێز لێ بگیرێ دەکرێ لێی تێبگەی لێی تێبگەین چکە بە ساڵاچوو زۆر جاری وا هەیە ئازاری هەیە هەست بە ئازاری خۆی دەکاتن یان با بڵێین نازانی ئازارەکەی چۆن دەربڕی بەرامبەری تێبگاتن لەوانەیە کێشە دروست بکە لە مارێ لەوانەیە مەسەلەن هات و هەرا دروست کە یان زۆر جاری وا هەیە لە ڕووی پاک و خاوێنی زۆر خاوێن نابی بەڵام ئێمە کە لەوی گەنجترین ئێمە کە لە تەمەنێکداینە دەکرێت ئێمە هەست بەو بەرپرسیارێتی بکەین ئێمە دەکرێتن ئەو شت ئەو پێداویستانە بۆ پیرەکان یان خود بۆ بەسەڵاچۆکان پڕ بکەین بۆی تووشی ئەو چەرمەسەریانە نەبن. باشە کاک ئومێد بە تایبەت ئەو کەسانەی کە لە خانەی بەساڵاچووانن ئەکرێت بڵێین هەرچەنە ئێوە بە دەوریانەوە بن و بەردەوام خزمەتیان بکەن بەردەوام ئاگاتان لێیان بێ بەردەوام بە دەمیانەوە بێن هەرچەندە هاوتەمەنەکانیان لەگەڵیانا بن بەڵام ئەکرێت بڵێین هەر تەنیان چاویان لە هاتنی مناڵەکانیانە؟ بێگومان قسەکەی بەڕێزت زۆر زۆر ڕاستە ئێمە زۆر جار باس دەکەین لە ماڵی بەساڵاچوان دەرێن ئەگەر خۆ ماڵی بەساڵاچوان دەستی هەموو لایەکی خۆش بی بە حکومەت و بە دەزگای خێرخوازی بارزانی و یاخود با بڵێین خەڵکی با بڵێین ئەوەی کە چکە بینایەکە داین و یارمەتیمان دان یاخود با بڵێین خێرخوازانی شاری هەولێر هەتا شارەکانی تریش هەرچەندە ئێمە ئەگەر ئەوێ دەربکەینە پارچەیەک لە بەهەشت بەڵام ئەو بە ساڵاچوو هەردەم ماڵی خۆی پێ خۆشترە هەردەم حەز دەکات لە ماڵی خۆیدا بیتن بەڵام ئەوە لەوانەیە بار و دۆخەک وای لێ کردبی مەسەلەن زۆر جاری وایە هەندێک جار خەتای بە ساڵاچووەکەشی تێدایە زۆر جار لە تەمەنی بە ساڵاچوویی هێشتا نەمردووە مەسەلەن میراتی خۆی بەش کردیە ماڵەکەی خۆی فرۆشتووە خانەکەی فرۆشتووە بەسەر منداڵەکانی دابەش کردیە گوتی لەکن کوڕی بچووکم دەبم یا لەکن کوڕی گەورەم دەبم دواتر ئەوان پێیان بەخێو نەکراوە ئیتر کەتە ماڵی بە ساڵاچووان بەڵام بە ساڵاچوو ڕاستە لە ڕووی خواردن ئێستا لە ماڵی بەساڵاچووان زۆر زۆر خواردنێکی باشیان هەیە لە ڕووی گەرمی و ساردی و فێنکی زۆر زۆر جێیان خۆشە و هەم پێداویستیەکانی پڕ دەکرێتەوە بەڵام هەر ناکات ئەوەی کە لە ناو خێزانەکەی خۆی بن لە ناو منداڵەکانی خۆی بن ناو کەسوکاری خۆیدا بیتن چونکە ناکرێ ئەو سۆز و خۆشەویستی کە منداڵەکەی بەرامبەر دایک و باوکی یان دایک و باوکە بەڵام بە منداڵەکەی دەردەبڕیتن مۆزەفە کارمەندێک بەرامبەر پیرەکە یان پیرەکە هەمان هەست و سۆزی بەرامبەر کارمەندەکە بیتن بۆیە ئێمە هەمیشە دەرێین. ماڵ باشترە لە بۆ خێز لە بۆ بەساڵاچوو و تا پێشمان بکرێ ئێمە لە مەڕی بەساڵاچووان وەکوو توێژەرانی کۆمەڵایەتی هەوڵ دەدەین هەوڵی ئاشتەوایی دەدەین هەوڵ دەدەین کە بەساڵاچووکە بگەڕێنین ناو خێزانی و زۆر جاری واش هەبووە ئەو هەوڵانەمان نەجاحەتی نا سەرکەوتوو بووە بەساڵاچوومان ناتوانن بێگومان هەرچیەکتان کەسوکارەکانی خۆیان. کردبێ و هەرچیە بکەن هەر ئەکرێت بڵێین ماڵەکە باشترێکە و ئەکرێت بڵێین هەر کەموکوڕیەک هەیە کە کەموکوڕێکە ماڵەکەی خۆی مناڵەکانی خۆی ئەتوانن بە تەواوی بۆی پڕکەنەوە سوپاس بۆ تۆ کاک ئومێد زۆر خۆشحاڵ بووین سوپاس بۆ ئامادەبوونت لە پارێزگای هەولێرەوە کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمان.